بەڵام بەرزان سەبارەت بە قەدەغەکردنی ئۆتۆمبیلی لێدرا و چاکرا و ژێرئاوکەوتوو کە وا بڕیارە لە ئەمڕۆ بڕیارەکە بچێتە بواری جێبەجێکردنەوە ئەو جۆرە ئۆتۆمبیلانە هاوردەی هەرێمی کوردستان نەکرێن. ئێمە گفتوگوی ئەم بابەتە دەکەین بە میوانداری دکتۆر سامی جەلال بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی ناوخۆ کە بەشێوەیەکی ڕاستەوخۆ لە شاری هەولێر لەگەڵمان دەبێت. دکتۆر سڵاوە لەبێت و سوپاس بۆ ئامادەبوون. سەرەتا دەمەوێت بپرسم بڕیارەکە ئەمڕۆ دەچێتە بواری جێبەجێکردنەوە و ئەو جۆرە ئۆتۆمبیلانە کامانن کە نابێت هاوردەی هەرێمی کوردستان بکرێن؟ زۆر زۆر سپاس. بڕیارەکە دوانزەی شەوی ڕابردوو کەوتە بواری جێبەجێکردنەوە، واتە ئەمە نزیکەی دوانزە سەعات بەسەری تێپەڕی و جێبەجێکرا. من ئەم بەیانیە پەیوەندیم کرد لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی گومرک و گفتوگۆمان کرد. تاکیدیان کردەوە کە لە دوانزەی شەوەوە بڕیارەکە چۆتە بواری جێبەجێکردنەوە و جێبەجێکراوە. لەگەڵ چەند خاڵێکی سنوریشە پەیوەندیم کرد بە هەمان شێوە بڕیارەکە جێبەجێکراوە. ئەو بڕیارە ئەو ئۆتۆمبیلانە دەگرێتەوە کە لێدرا و ژێرئاوکەوتوو و چاکراوانە. ئێمە لە دوانزەی شەشی 2019 لێژنەیەک لە وەزارەتی ناوخۆ کۆبووە لە بەڕێوەبەرایەتی گشتی دیوان و بەڕێوەبەرایەتی گشتی گومرک و بەڕێوەبەری گومرکی خاڵە سنوریەکان و هەروەها لەگەڵ ئەو کۆمپانیانەی کە کاری کواڵیتی کۆنتڕۆڵی کاڵەکان دەکەن لە خاڵە سنوریەکانە، ئێمە میکانیزمی جێبەجێکردنی بڕیارەکەمان داڕشت و بەڕێز وەزیری ناوخۆ بە خۆشحاڵیەوە پەسەندی کرد و فەرمانی پێدەرچووە بڵاوکرایەوە. یەکێ لەو میکانیزمانە ئێمە ئەو کۆمپانیانەی کە ئەو ئۆتۆمبیل دوای ئەو ماوەیە هاوردە دەکەن و دەرچوو کە لێدراوە یان ژێرئاوکەوتووە یان چاکراوەتەوە بە بڕی 50 ملیۆن دینار غەرامە دەکرێن بۆ هەر حاڵەتێک و دوو ساڵیش کاری هاوردەکردنی ئۆتۆمبیلیان لێ قەدەغە دەکرێت. ئەو کۆمپانیانەی کە کاری کۆنتڕۆڵکردنی کاڵەکان دەکەن لە خاڵە سنوریەکان، ئەگەر یەک ئۆتۆمبیل لە ژێردەستیان دەربچێ بە سەهوون یان ئەگەر بە شێوەیەکی ئەنقەز بێت، هەر حاڵەتێک 5 ملیۆن دینار غەرامە دەکرێن. ئێمە سێ فلتەرمان دانەوە. فلتەری یەکەم کۆمپانیەکانی کواڵیتی کۆنتڕۆڵی خاڵە سنوریەکان، ئەگەر لە ژێر ئەو فلتەرە دەرچوو دوایەوە فەحسی بڵێن پشکنینی کەی بووەکرێت لە هەر گومرکی خاڵە سنوریەکان لەوێ، لە دوای ئەوەش کە لەو فلتەرەش ئەگەر بۆ نمونە ئۆتۆمبیلێک لەو دوو فلتەرە تێپەڕی، ئێمە کە دێن ئۆتۆمبیلەکە تۆمار بکرێن لە بەڕێوەبەرەتەکانی هاتوو چۆ، لێژنەیەکی فنی تایبەتمەند دامەزراوە لە نوێنەرانی بەڕێوەبەرایەتی هاتوو چۆ و وەزارەتی ناوخۆ و بەڕێوەبەرایەتی گومرک، ئەگەر دەرچوو کە ئەو ئۆتۆمبیلە دوای بڕیارەکە هاوردەکراوە و ئەو مەرج و مواسەفاتانەی کە وەزارەتی ناوخۆ دایناوە لە سەری جێبەجێ ناکرێت دەگەڕێنێتەوە بۆ خاڵە سنوریەکە و لەگەڵ سزادانی کۆمپانیەکەی ئەوەی کۆنتڕۆڵی کاڵەکان دەکا و لەگەڵ ئەو کۆمپانیایی کە هاوردی کردووە. ئێمە بڵین ئامانجی سەرەکی بۆ قەدەغەکردنی ئەم جۆرە ئۆتۆمبیلانە پاراستنی سەر و سامانی هاوڵاتیانە. بەڕاستی ئۆتۆمبیلان دێنێ هیچ کواڵیتیانە بە تایبەت دکتۆر دەمەوێت بپرسم ئۆتۆمبیلە لێدراوەکان هەندێک لەو بازرگانانی کە کاری ئەو جۆرە ئۆتۆمبیلانە دەکەن لە ئێستادا کۆمەڵێک ئۆتۆمبیلیان داوا کردو کڕیوانە بەڵام نەگەشتە هەرێمی کوردستان. ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەو جۆرە ئۆتۆمبیلانەدا دەکەن؟ ئەو کۆمەڵە ئۆتۆمبیلێک ئەو بازرگانانە کڕیوان جار نەگەشتە هەرێمی ئێمە نزیکی بەڵێ نزیکی بەڵێ ئێمە لەگەڵ دوای ڕاوێژکردن لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی گومرک ئاگاداریان کردینەوە کە هەست بڕیارێک لە بەڕێوەبەرایەتی گومرک هەر بڕیاری مەنعی دەرەچێت 45 ڕۆژ ماوە دەدەن بەو بازرگانانە کە ئەوەی بڵین کاڵەکانیان بەڕێگاوێ هاتووە. ئێمە دوو مانگمان پێدان کەواتە هەر ئۆتۆمبیلێک لە هەر شوێنێک بێت لەم جیهانە لە ماوەی 45 ڕۆژدا بە هەرێمی کوردستان دەگات. ئەوە کێشەی حکومەت نییە چێ ئۆتۆمبیلی براوە و لێدرا و سکراب دەکرێت و دەیباتەوە لە دوبەی یان لە ئوردون چاکێکاتەوە و ئێنێتەوە بە ساقێکاتەوە بەسەر هاوڵاتیانەوە. کێشەی ئەو بازرگانە بەڕێزای و ئاگاداریشمان کردوونەتەوە کە نابێت بیکڕنەوە جۆرە ئۆتۆمبیلان و لەیەکی حەوت جێبەجێ کەواتە ئەوە حسابی خۆیان کردایە. ئێمە ئەمڕۆ بڕیارەکە چۆتە بواری جێبەجێکردنەوە بە هیچ شێوەیەکیش درێژکردنەوەی بۆ باشە دکتۆر دەمەوێت بپرسم ئێوە چ جێبەجێکردنی بۆ ئۆتۆمبیلانی کلیان جێبەجێکردنی میکانیزمەکان پەشیمان نابێتەوە. بەڵێ، هەندێک لەو ئۆتۆمبیلانە لەواچی لێدراوێکی کەمیان هەبێت، کێشەیەکی گرفتێکی ئوندا گەوریان نەبێت، مەرجی سەلامەتیان تێدا بێت، ئێوە هیچ جێکاریەکان کردو یاخود نەخێر هەر ئۆتۆمبیلێک لێدرا بێت چاکراو بیا ژێرئاوکەوتوو بێت؟ بەڵێ، ئێوە قەدەغەیە. بەڵێ، ژێرئاوکەوتوو بە هیچ شێوەیە داخڵ ناکرێت، براوە بە هیچ شێوەیە داخل ناکرێت. ئۆتۆمبیلی لێدراو ئێمە هاتین تەسنیفمان کرد، ئایا مەقصد بە ئۆتۆمبیلی لێدراو چییە؟ ئۆتۆمبیلی لێدرا وەکو لە کۆنووسی حەڤەی مان کە واژۆی لەسەر کراوە، مەقصدمان لەو ئۆتۆمبیلانەیە کە لە پێشەوە لێدرا بێت چەمەلوغە
چمەلە و غیلای ڕاستە لای چەپە بۆنیدە بەدەنە شاسیە کە تاثیری کردووە لە ئۆتۆمبیلەکە و ئێربەکەکانی تەقاندووە و تاثیر لە شاسی و بەدەنەکەی کردووە. ئەوە بەی شێوێ داخل ناکرێ. ئۆتۆمبیل کە لە دیوی دواوە لێدرابێت هەردوو سەمەلەغەکەیەت یان یەکێکیانە یان بووە بڵین سنووقا بە شێوەیەك تاثیر لە بەدەنی دواوی ئۆتۆمبیلەکەی کردبێت. ئەو ئۆتۆمبیلانی کە لە لاکە تەنیشتەکانی لێدراوە لە توکمەکانی دراوە لە پێشەوە و ناوڕاست و دواوە بە مەرجێك کارتێکردنی لە لە شاسی و بەدەن و لە ئێرباگەکان کردبێت. ئەمانە بە هیچ شێوەیە داخل ناکرێت. بەڵام ئۆتۆمبیلێک لەسەر ساغی بۆیاخ کرابێت یان شوختێکی پێوەیە یان ئۆتۆمبیلێک دەرگایەکی قوپابێت یان ئۆتۆمبیلێک دەرگایەکی گۆڕابێت لەبەر ئەوەی ناشرین بووە و بەڵام تاثیری لە سیستەمی ئێرباگ نەکردووە، تاثیری بەڵێن کارتێکردنی لە بەدەن و شاسیەکەی نەکردووە. ئەوانە هیچ شێشە نییە. ئۆتۆمبیلێک دەعامی گۆڕاوە، ئۆتۆمبیلێک لە سەکن لایەتی کیشکاوە، بەگ لایەتی کیشکاوە، لایەتی کیشکاوە گۆڕاوە. ئەوانە بە عیبار و بە لێدرا ژمارە ناکرێن و ڕێگەیان پێدرێت. ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیلانی کە ئێستا وابڕیارە کە هاوردەکردنیان قەدەغەکرێت لە هەرێمی کوردستانە بوونیان هەیە و سەر شەقامەکان بەدەر لەو ئۆتۆمبیلانەش کۆمەڵێک ئۆتۆمبیلی دیکە هەیە. ئۆتۆمبیلانی کە لە بازارەکانە بە 500 دلار و 600 دلار و 1000 دلار مامەڵان پێواکرێ کە هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نیە. بۆ ئەوانە چی دەکەن و بۆ ئۆتۆمبیلانەشی کە ئێستا لە هەرێمی کوردستان و هاوردەکراون و خۆتان دەڵێن ژێر ئاوکەوتوو لێدرا و چاکراون؟ بەڕاستی ئەمە لێو ناشارمەوە. ڕاستە کۆمەڵێ زۆر ئۆتۆمبیل کە ئێستا پێش بدەرچوونی بڕیارەکە هاوردەکراوە مە چەند ساڵێکە لە هەموو عێراق بەم شێوەیەک کاری پێکرا و داخل کراوە کەمە بەڕاستی مەترسیەکە لە سەر ژیانی هاوڵاتیان. ئێمە ئێستا لەگەڵ بەڕێبەرەتەکانی هاتوچۆ و بەڕێبەرەتی گشتی هاتوچۆ سەرقاڵی داڕشتنی ڕێنماییەکین بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو ئۆتۆمبیلانەی کە لە ناو هەرێمی کوردستانەوە تۆمارکران. بەڵام ئەم عیبانی هەیە کە ئێستا لەو ئۆتۆمبیلانە قەدەغە کراوە کە بداخڵ بکرێن. بەڕاستی ئێمە لەوانەیە بە تەسەوریم ڕۆژی سێشەمە یان چوارشەمە کۆبوونەوەیەکمان هەیە لە دیوانی وەزارەت میکانیزمێکی تەواو بۆ ئەو ئۆتۆمبیلانەی کە لە ناو هەرێم هەن و ئەم عیبانیان هەیە داڕشین. ئێمە گرنگی بابەتەکە لەوانی کە داخل بووە بەڵێن ئەمری واقع داخل بووە. ئێمە گرنگی بە سیستەمی ئێرباگەکە دەین. بەڕاستی لەگەڵ کۆمپانیەکانی پشکنینی مەرجی توند و تۆڵی کۆبنەوە دەکەین و پشکنینی سانەڵەی ئۆتۆمبیل لە مۆدووە ئەگەر ئەو ڕێنمایە بەڕێز وەزیری ناوخۆ پەسەندی کرد. ئێمە بەرەو ئەوە چێت کە ئەبێ هەر ئۆتۆمبیلێک سیستەمی ئێرباگەکەی کار نەکات پێویستە چاچی کاتەوە، ئەنجا ئێمە ڕەزامەندی پێدەین کە سەنێوێکی نوێ بکرێتەوە. باشە دکتۆر، لەو حەلە وەسەتانەیە کە ئێمە کە هەیە بۆ ما لەبەرەوەی بەڕاستی ئەمرێکی واقع و ئیترتووە بێت چاری بۆ بدۆزیتەوە. دکتۆر، بەشی دۆمی پرسیارەکەم ئاماژم بۆ کرد کە کۆمەڵێک ئۆتۆمبیل هەن هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نیە و بە نرخێکی هێرزان لە بازارەکاندا مامەڵان پێکرێ و سەرەسەر جادەکان بەدەست هاوڵاتیانم بۆ ئەو جۆرە ئۆتۆمبیلانە چیتان کردو؟ بەڵێ، ئەو ئۆتۆمبیلانە ئێمە ئەوانە تۆمارکراون، تابلۆیان هەیە. ئۆتۆمبیلی ئۆپل هەیە ئێستا مۆدلی 1989 یان مۆدلی 90 هەیە، ڕاستەکەی بە 6 وەرەقەی لە بازار. بەڵام ئەوانە تۆماری هەمیشەییان هەیە. ئێمە ئەوەش پێویستە چارەسەرێکی بۆ بکەین یانەوە تا ئەو ئۆتۆمبیلانە هەڵوەشێنرێنەوە و خاوەنەکەی قەرەبوو بگرێتەوە یان میکانیزمێکی تری بۆ بدانێت. ئێمە جێبەجێکردنیەکی بڕیارێکی ئاوا گرنگ بەسەر یەکەوە نابێت بە چەند قۆناغێک هاتیێپەڕێ. ئێمە قۆناغی یەکەم ئێستا ڕێگریمان کرد، قۆناغی دووەم لەسەر ئەو ئۆتۆمبیلانە ئیش دەکەین کە سیستەمی ئێرباگیان تەقیوە و ئیش ناکات. قۆناغی سێم دێنە سەر ئەو ئۆتۆمبیلانەی کە هەر سیستەمی ئێرباگی تیان نیە. ئەوە پێویستە قۆناغ بە قۆناغ حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی ناخۆ چارەسەری بۆ بدۆزێتەوە. زۆر سپاس بۆ دکتۆر سامی جەلال بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی ناوخۆ کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێر و لەگەڵماندا بووی. سپاس بۆ ئامادە.